عادی لە خەیاڵی خۆت و ژمارەیەکی جوانم بۆ بێنە، چ ژمارەیەک بەلای تۆ جوانە؟ ئۆکەی، ئایا ئەو ژمارەیە لە ناو ڕۆژی لەدایک بوون تا هەیە؟ ئەمەوێ باسی ئەوە بکەم. شینۆبوکی تایەمە لەگەڵ مایۆمی کاراساوا لە ساڵی 1997 لێکۆڵینەوەیەکیان کرد. تەبان یابانین ئەم دوو زانایە بۆیان دەرکەوت کە خەڵک ئەو ژمارانەی کە لە ناو ڕۆژی لەدایک بوونەکەی هەیە لە چاو ژمارەکانی ترا زیاتر بدڵێتی. و ئەمەیان ناونا birthday number effect. ئێوە نییە پازۆردی مۆبایلی گشتمان ڕۆژی لەدایک بوونی خۆمانە؟ بابێەوە بزانین کە ئەما تەنها بۆ ئەو ژمارانەی کە لە ناو ڕۆژی لەدایک بوونەکەمانە هەیە ئەپلای نابێت، بەڵکو تەنانەت بۆ ئەو پیتانەش کە لە ناو ناوەکەمانە هەیە دیسانەوە ئێمە لە چاو پیتەکانی ترا زیاتر پێمان خۆشە. ئەمەیان پێڵێن name letter effect. ئەمەش بە خاتری ئەوە ڕوئەیات کە ئێمە خۆمانمان بەدڵە. لێکۆڵینەوەکە ئەوەی سەلمانووە، ئێمە خۆمانمان قبوڵە و ئەو شتانەش کە پەیوەندیان بە خۆمانەوەیە وەکو بەشێک لە خۆمان ئەیان بینین. و ئەڵێت ئەما بۆ کەسانە ئەپلای نابێت کە خوانیان بەدڵ نییە، واتە کێشەیان لەگەڵ خودی خۆیانە هەیە، ڕەنگە ژمارەکەشی بەدڵ نەبێت. ئەمام وت وتم ئەگەر با لە خوارەوە نووسی وەڵام من ژمارەکەمم بەدڵ نییە، بڵێم کێشە و هەیە گاڵتە ئاکەم بەخوا لێکۆڵینەوەکە واڵێ. بابای.